یانی کێشەکە لەویایە ئێمە شتانێک هەیە لێی نازانین بەڵام وا دەزانین دەزانین ئیتر ئەو زانینەی کە وەرمان گرتووە ئەو شتانەی لەبارەی ئەو خەبەرانەی لەبارەی ئەوەی کە مردن ئێمە مردین چیمان لێ دێ وەرمان گرتوون شتانێک نین کە زانینێکی ڕاستەقینە بێ لەم لاو لەولا وەرمان گرتووە لەبەرەوە ئەوەی کە نایزانی لە ڕاستیا دەبێ بێلایەنانە بمێنیتەوە بەرامبەری یانی بوەستی چونکە ئەگەر ئەمە بە زانینێکی ڕاستەقینە زانیت تۆ برتە ناو خۆتەوە ئەو کاتە حاڵەتێکت بەرامبەر بە مردن بۆ دروست دەبێت بەپی ئەو زانینەی کە هەتە فەڕزان ئەگەر وات پێ وترابێ ئەگەر مردی تۆ دەکەویتە ناو کۆمەڵی ئەژدی هاوە ئاوا و ئاوا و حک ئەمە لە لات بێ بوو بێتە اعتقاد تۆ فعلەن دایمە لە مردن دەترسی چونکە مردن لە پشت مردنەوە دایمە ئەمە دێتە ناو خەیاڵت یعنی ئەوەی کە تۆ دەترسێنێ عبارەتە لەو اعتقادەی کە بەبێ بیرکردنەوە لەوەی کە بزانی فعلەن ئەم زانینەی پێدراوە ئەم شتەی پێدراوە وایە یا وانیە ئەساسێکی هەیە یا نیە تۆ شتەکەت وەرگرتووە و ئەم هینە لا دروست بووە ئەڵێ من فەرقم لەگەڵ ئەوانی ترا ئەوەیە کە من بۆیە سڵ ناکەمەوە چونکە حوکم نادەم لەسەر ئەوەی کە لە دوای مردنەوە چیە. تەبعەن ئەوانەی کە باوڕ دێنن بەو شتە و ئەو ترسەیان لا دروست دەبێ ئەم ترسەش دەگوازنەوە چونکە خەڵکی تریش وا لێ دەکەن بەبێ ئەوەی تەحقیقیان لە زانینەکە کردبێ خەڵکی تریش وا لێ دەکەن کە وا بیر بکاتەوە کە لە دوای مردن ئەمە ڕوو دەدا. جا سوکرات دەڵێ ئەوانە کە وا بیر دەکەنەوە و ئەو ترسەیان هەیە هەر ئەسڵەن بونی ترسەکە بەڵگەیە لەسەر ئەوەی کە ئەم زانینەی هەیانە زانین نییە یعنی شتێکە وەریان گرتووە بەبێ ئەوەی بیری لێ بکەن و ئەرێ ئەم شتە وایە یا وانییە خۆیان مانوو نەکردووە بەوەی کە لە لەوە بە شوێن ئەوە بڕۆن ئایا فعلەن لە دوای مردنەوە ئەمە هەیە یان لەبەرەوە تەنها شتەکەیان وەرگرتووە و ئیتر خۆیانی پێ دەترسێنن لە ڕاستیا و ئەمەش جۆرێکە لە ڵاتن لە چی؟ لەوەی کە تۆ نەتوانی بە شوێنەوە بڕۆی ئەرێ لە دوای مردن چی ڕوودەدا یا مردن چییە؟ بۆی خۆت لە کۆڵی ئەمە بکەیتەوە ئەم گەڕانە بە شوێن مەوزوعەکە چونکە گەڕانەکە کەسەکە لەوانەیە زۆر ترسناکتری ببینێ لەوەی کە بە شوێن مردنا بڕوا زۆر مەترسیدارتر هەستی پێ بکا لەوەی کە شتێک وەرگرێ و بڵێ مردن دوای مردن ئەمەیە ئەمەیان شتێکی سەهل و ئاسانە. بەڵام کاتێک کە کەسەکە حەتمەن بە دوای مردنا دەڕوا بۆ ئەوەی تێبگا لە پشت مردنەوە چی ڕوو دەدا دەگاتە ئەو نەتیجەی کە فعلەن ئەو نازانێت چی دەبێ لە دوای مردن لەبەر ئەوە نازانێت چی دەبێ ترسان شتێکی بێمانایە لەوە یعنی لە ئەسڵا ترسانەکە لە ڕاستە لە مەوزوعی مردنەکە نییە لەوەی لە دوای مردنە ترسانەکە لەوەیە تۆ چی لێرە لێرە چیت کردووە یعنی ترسانە ترسەکە لە ناو ژیانە نەک لە ناو مردنە یانی ترسە لەوەی کە کردووتە لێرە نەک ترسە لەوەی کە لە دواتر سزا دەدرێی لەسەری. جا ئەو دەڵێ کاتێک من کە لەبارەی مردنەوە نەمزانی ئیتر ئەو کاتە من سڵکردنەوەم نییە بەڵام من لەبەر ئەوەی وا خۆم دەبینم کە هیچ لەبارەی مردنەوە نازانم نە ئەوە نە ئەوە دەزانم شتێکی چاکە نە ئەوەی دەیزانم نە ئەوە دەزانم کە شتێکی چاکە و چاکەی لێ دەکەوێتەوە بۆم یا شتێکی خراپە و خراپەی لێ دەکەوێتەوە بۆم بۆیە لە حاڵەتی بێلایەنیدا ماومەتەوە و تووشبوون بە مردن نە بە خراپ دەزانم نە بە چاک ها ئەم حاڵەتە زۆر گرنگە یعنی وەستان لەو شوێنە کە تۆ شتێک نازانی نە حکم بدەی نە بیری لێکەیتەوە ئەلێرا تۆ ڕادەوەستی بەرامبەر ئەوەی کە نایزانی چونکە کە تۆ نەزانی ئیتر بێمانایە بەڕاستی بیر بکەیتەوە ئەرێ چی لێدە و چی لێ نایە من فەرزەن نازانم ئێستا نازانم ئەگەر ئەگەر بمزانیایە ئێستا دەچمە سەر ڕێگاکە هەر کەسێ بیزانیایە ئێستا دەچێتە سەر ئەو جادەوەی سیارە لی دەدا نەدەچوو وە چۆن ئێمە نازانین بچینە سەر ئەو جادەیە رە سەیارە لێمان دەدا یا شتێک ڕوو دەدا ئەوەی ڕوو دەدا چییە لەسەر ئەو جادەیە نازانین فەرزەن دەقەیەکی تر بوومەلەرزەیەک لەم شارە دەدا هەمووی چی چی دەبێ هیچ نازانین لەبارەی ئەمەوە کە نازانین کاتێک ئێمە لەو ترسە سایکۆلۆژیا بژین دایمە هەستکەین یەکێک پێ وتوین فەرزەن خەبەرێک هاتووە دەڵێ بوومەلەرزە لەم شارە دەدا وە کاتێک ئێمە ئەم خەبەرە وەردەگرین و تەحقیقیش ناکەین لە ئەم خەبەرە ئەساسێکی هەیە یانە وە. تووشی ترسێک دەبین بەرامبەر ئەوەی کە بوومەلەرزە تووشی لەم شارە دەدا، تووشی حاڵەتێکی نەفسیمان دەگا. یانی ئەگەر بوومەلەرزەکەش لێی نەدا ئەوە ئێمە هەر بوومەلەرزە لێی داوین. ئەمە سەبەبەکەی چییە؟ سەبەبەکەی هەمووی ئەوەیە کە تۆ وا دەزانی دەزانی و کەچی نازانی. ئەو زانینەی کە هەتە تۆ بە زانینی دەزانی. هەرگیز تەحقیق لەوە ناکەی ئەرێ باشە ئەوە زانینە یا زانین نییە؟ ئەمە شتێکە ڕاستە یا ڕاست نییە؟ لەبەرئەوە خۆمان بەمەوە سەرقاڵ ناکەین، خەبەر هەرچی هات وەری دەگرین، کە وەرمان گرت ئەمە دۆخێکمان بۆ دروست دەکا، دەمانخاتە ناو وەزعێکی سایکۆلۆژیەوە کە لە ئەسڵا ئەم وەزعە ئەسڵەن لەوانەیە هەر بوونیشی نەبێت. ئەوەی کە ئێمە تەسەور دەکەین ڕووبدا هەرگیز ڕوو نادا، چونکە ئەوەی دەبێت بەڕاستی کەس نازانێت چییە، ئەوەی کە دەبێت و کەس ناتوانێت بزانێت کە ئێستا ئێمە دوای ئەوەی ڕۆشتینە دەرێ چی ڕوودەدا. بۆچی چونکە یەک دنیا احتمال هەیە کە شتانێک ڕووبدەن کە لە تەوەقوعی کەسا نییە. لەوانەیە ئێمە ئەو کاتانەی کە دەچینە دەرێ ساروخێک لە چوزانم بۆ داعشیان تەقاندووە ڕێک بدا لێرە ئێمە هەمووان لە ناوچین کێ دەزانی ئەمانە هەموو چین هەمووی ممکنن یعنی ئەگەر تۆ بیری لێکەیتەوە هەست دەکەی شتێکی ئاوا ئیمکانی هەیە ڕووبدا. هەر شتێکی تر لەمانەی کە ئێمە تەوەقوع یانی تەوەقوع دەکرێ و ئیمکانی هەیە کە لەویا ڕووبدا لە دوای ئەوەی ئێمە چوینە دەرەوە لەویا ڕووبدا بەڵام ئێمە لە ڕاستە ئەمانە هەمووی چین هەمووی احتیمالین هیچ کامیان زانینێکی یەقینی نییە لەبەر ئەوە بێمەعنایە بیر لەوە بکەینەوە شتێک ڕوودەدا تەبەن ئەو ئاوا بیرمان کردەوە ئیتر ناچینە دەرێ ئەومان لێرە دادەنیشین بۆ ئەوەی ئەوە ڕوو نەدا تووشی ئەو بەڵا موسیبەتە نەبین کە وا وامان زانیوە کە ڕوو دەدا تەبەن ئەمە حاڵەتێکی جۆرێک لە عەزابی سایکۆلۆژی دروست دەکا و ئەو کەسە وای لێ دێت لە ڕووی نەفسیەوە عەزاب دەچێژێ بە شتێک کە ئەسڵەن بوونی نییە ئەسڵەن نازانێ ئەرێ دەبێت یا نابێت جا ئەو دەڵێ ئەلێرەوە تۆ دەبێ بزانی ئەو زانینەی کە زانینە جگە لەوەی کە زانینێکی ڕاستەقینەیە نەک زانینێکی ئیحتیمالیە، جگە لەوە نابێ چی بکا؟ حوکم لە هەڵوێستەکانتا بکا، حوکم لەسەر ئینفعالاتت بکا، حوکم لەسەر ترست بکا، حوکم لەسەر ئەو شتانە بکا. تۆ کاتێک ئەتوانی ئەم بەرگریە دروست کەیت کە چی بکەی؟ کە دایمە کەسێک بی تەحقیق لە هەر زانینێک بکەی کە لە دەرەوە بۆت دێ، هەر زانینێک. واتا نەگەیتە ئەوەی کە ئەم زانینە زانینە نەک وا زانینە نەک وا دەزانرێ وایە نا زانینە هەتا ئەم تەحقیقە نەکەیتەوە بێمانایە تۆ هیچ هەڵوێستێک وەرگری جا سوکرات دەڵێ بۆیە من لەم مردن سڵ ناکەمەوە چونکە نازانم مردن ئێمە مردین تووشی چی دەبین ینی وەکۆ وایە بڵێم بڵین کەسەکە کە لە ماڵ دەچێتە دەرێ بۆیە لە هیچ سڵ ناکاتەوە چونکە نازانێ کە دێتە دەرێ چی دەبێت نازانێت دێتە دەرێ ئایا فعلەن سەیارەیە لێ دێدا دەیکوژێت ئایا کە دێتە دەرێ تووشی چاکەیەک دەبێ یا تووشی خراپەیەک دەبێت تووشی زەرەرمەندی دەبێ یا تووشی نازانی لەوانەیە بیتە دەرێ تووشی چاکە ببیت لەوانەیە بیتە دەرێ تووشی زەرەرمەندی بیت بۆیە گەر ئێستا ئێوە بڵێن ئا، دەڵێ بۆیە من هەرگیز لە شتێک هەڵنایەم کە نازانم گەر ڕوو بدا تووشی چیم دەکات. هیچ شتێک. گەر ڕوو بدا تووشی چی دەبم، مادام نازانم گەر ڕوو بدا تووشی چی دەبم، ئەوە چی دەکەم؟ ئەوە من سڵی لێ ناکەمەوە. بۆیە گەر ئێستا ئێوە بڵێن گەر لەو کارە کارەی دەیکەیت دەست هەڵگری، ئێمەش حوکمی مردنەکەت لەسەر لادەبەین. ئەوە بزانن من ناتوانم دەست لەو کارە هەڵگرم کە خوا پێی سپاردووم و لەسەر کارەکەم دەمێنمەوە، چونکە من ئێوەم خۆش دەوێت، بەڵام من زیاتر لە ئێوە ملکەچی فرمانەکانی خواوەندم. ئینجا لێرەوە ئیتر لەسەر هەر مردنەکە بەردەوام دەبێت. دەڵێت ترسان لە مردن هیچ نییە جگە لەوەی کە مرۆڤ دانا نەبێت و دانا نەبوون تەبعەن ئەوەیە کە تۆ وابزانی دەزانی و کەچی نەزانی. دانا نەبێت و وابزانێ دانایە. ئەمەش گومانە لە زانینی ئەوەی کە نایزانین. یانی تۆ ئەوەی کە نایزانی دایمە بە گومانەوە شتێکی احتیمالیە. ئەوە نییە کە تۆ فعلا ئەم زانینە زانینێکی یەقینیە. کەس نازانێ مردن چییە و کێ دەڵێ مردنی کەسێک نابێتە هۆی ئەوەی ئەو کەسە تووشی باڵاترینی چاکەکان بکات. بەڵام خەڵکی لە مردن دەترسن وەک ئەوەی کە تووشی گەورەترین بەڵا و موسیبەتیان بکات. یانی لەبەرئەوە خەڵک مردن وا وێنا دەکاتەوە تووشی بەڵا موسیبەتی دەکا بۆیە لێی دەترسێ بەڵام ئێمە نازانین ئایا فعلا تووشی بەڵا موسیبەتمان دەکا یا تووشی چاکەمان دەکا نازانین ئێمە بە مردن دەکەوینە ناو خۆشیەوە یا دەکەوینە ناو ناخۆشیەوە دەکەوینە ناو خۆشببختیەوە یا دەکەوینە ناو بەدبختیەوە. بەڵام خەڵکی لە مردن دەترسن وەک ئەوەی کە تووشی گەورەترین بەڵا و موسیبەتیان بکا، ئەمەش هیچ نییە جگە لەو جەهلەی کە کەسێک هەیەتی هەیەتی و وا دەزانێت شتێک دەزانێ و بەڵام نایزانێت. ئا ئەمەیە من جیا دەکاتەوە لە زۆرینەی خەڵکی. یانی ئەمەیە کە وا دەکا من وەکو کەسێک کە سڵ لە مردن ناکەمەوە جیابمەوە لە زۆرینەی خەڵکی کە ئیعتیقادێکیان بۆ دروست بووە کە مردن بەڵا و موسیبەتە. و ئەمەیە ئەو ئیعتیقادەیە وای لەوان کردووە وابن و ئەم حوکم نەدانەی منیشە لەسەر مەوزوعەکە شتێک کە نایزانم و وابزانم دەزانم ئەوان وا دەزانن دەزانن بەڵام من دەزانم کە نازانم مادام کە دەزانم نازانم من لێرە حاڵەتەکەم ئاوایە کە لە مردن سڵ نەکەمەوە بەڵام ئەوان لە مردن سڵ دەکەنەوە هەر وەکو ئەوەی کە باسم کرد کاتێ ئێمە نازانین چی ئێمە ئەگەر بزانین چی ڕوودەدا ناتوانین هیچ جوڵەیەک بکەین چونکە ئەو کاتانەی کە شتێکی خراپ ڕوودەدا ئێمە چی دەکەین ئێمە دەوەستین لە کاتێک کە ئێمە هەر ئاوا بەبێ بەبێ بیرکردنەوە بەبێ ئەوەی لەوە بترسین شتێک ڕوودەدا چی دەکەین دەچینە دەرێ دەجوڵێن سواری سیارە دەبین فەرزەن کەسێک سواری تارەیەک دەبێ ئەگەر وا بیر بکاتەوە کە ئەم تەیارە دەکەوێتە خوارێ دەتوانێت سەرکەوێ؟ هەر ناوێرێ نزیکی تەیارەش کەوێتەوە. بەڵام ئێمە کە سواری تەیارەیەک دەبین وا بیر دەکەینەوە کە فعلا نازانین چی ڕوودەدا بۆیە دەتوانین سەرکەوینە سەر ئەم تەیارەوە ئەم تەیارە بفرە بە ئاسمان ئەم فڕۆکەیە بیر لەوە نەکەینەوە باشارێ کەش و هەوایە ئەو وەزا لەوانەیە وەزێک بقەومێت و شتێکی بچووکە لەناو ئەم ئامێرا لەوانەیە ڕوو بدات هەموو یانی ژیانمان تیا بچێت لەناو بچین بەڵام کەس بیر لەوە ناکاتەوە کاتێک ئێمە سواری ئۆتۆمبیلێک دەبین لەو ڕێگا هەزار حادثەش ڕۆژانە دەبینین چەنە حادثە دەبینین ئێمە ڕوو دەدا لەگەڵەوە شاچی دەکەین هەر سواری ئۆتۆمبێل دەبین و بە جادەکانیشا دەڕۆین و ئەم هەموو ئۆتۆمبێلەش بەلای یەکدا دەڕۆن، تەبعەن ئەگەر ئەمە لە ناو ئەو کەسانە ئەسڵەن هەر ترسێکی ئاوا بڵاو بووبێتەوە، دابنێ کۆمەڵە سەیارە لێرەوە دەردەچن و کۆمەڵێکیش لەو سەرەوە دێن، ئەو خەڵکەی کە سەیارەکە لێ دەخوڕێ خەوی بینیوە یا هەر شتێک وا تەسەور دەکا شتێک ڕوو دەدا. ئەگەر هیچیش ڕوو نەدا هەر بەهۆی ئەم حاڵەتە سایکۆلۆژیەی کە کەسەکان هەیانە لەسەر ئەو جادەیە لەو لەو بەینە چەنەها حادیسە ڕوو دەدەن ئەگەر بێت و هەردووکیان لەو حاڵەتە سایکۆلۆژیا بن بەڵام ئێمە وا دەڕۆین کە چییە کە فعلەن وا دەزانین نازانین بەڵام بۆ شتانێک کە هە ئەوانیش هەروان کەچی خۆمان وا هین دەکەین کە دەیزانین لەبەرەوە کە دەیزانین حاڵەتێکمان بۆ دروست دەبێت کە بترسین بەڵام سوکرات ناترسێ بۆچی چونکە سوکرات دایمە لەو شوێنە خۆپارێزە لە جەهل خۆی دەپارێزێ لەوەی کە نایزانێ و وابزانێ دەیزانێ. خۆی دەپارێزێ لە هەر زانینێک کە زانینێکی ڕاستەقینە نەبێ، هەر زانینێک کە نەتوانێ، کە گوزارشت نەبێ لەوەی کە حەقیقییە، لەوەی کە ڕوو دەدا. جا بزانین ئەمەندە بەس نییە تەبعەن ئێمە لەبەر ئەوەی نازانین دوای مردن تووشی کە مردین تووشی بەڵا و موسیبەت دەبین یا تووشی خێر و چاکە دەبین هەر ئەمەندە تەبان بەس نییە بۆ ئەوەی ئێمە لە ئەمانە بین لە بەرامبەر مردنا شتێکی تریش گرنگە تۆ ئەگەر ئەمەت نەبێ ناتوانی لەو حاڵەتە بمێنیتەوە کە لەبارەی مردنەوە تۆ نازانیت و ئاوا بیت کە لەبارەی ئەو شتانەی نازانیت هیچ شتێک وەرنەگری کە زانینێکی ساختەیە ئەو شتە بزانین چیە تاوان لە دوای ئەمەوە باس دەکرێت شتەکە. ئەمەش هیچ نییە تەمان ئەوەی کە تۆ وابزانی دەزانی هیچ نییە جگە لەو جەهلەی کە کەسێک هەیەتی وابزانێ شتێک دەزانێ و بەڵام نەیزانێت ئا ئەمە من جیا دەکاتەوە لە زۆرینەی خەڵک کاتێک کە من دەڵێم داناترم چونکە زانینێکی دروستم بەوە نییە کە لە دوای مردن لە دۆزەخ ڕوو دەدات و بڕواشم وا نییە کە دەیزانم. یانی زانایی سوکرات لە چیایە؟ لە نەزانییەکایەتی. لەوایە کە نەزانی پێ قبوڵە لە زانینێکی ساختە. کەسێک نەزانی پێ قبوڵ بوو لە زانینێکی ساختە، ئەم کەسە داناترە لەوی تر. بۆچی؟ چونکە ئەوی تر ساختەیە، ئەم ڕاستەقینەیە. ئەم بە شکڵێکی ڕاستەقینە نازانێ، بەڵام ئەو بە شکڵێکی ساختە دەزانێ. حەتمەن ئەوەی ڕاستەقینەیە چیترە؟ چاکترە، حەقیقیترە، دروستترە لەوەی کە چییە؟ لەوەی کە ساختەیە. ئەی بزانین ئەو چی دەزانێ؟ تەمان ئەمەی کە نایزانین لەبارەی مردنەوە و ئەوەی کە دەیزانین هەردووکیان ڕەبتن بەیەکەوە. ئەوەی کە دەیزانین لەگەڵ ئەگەر ئەمە ئاوا نەبێت ئەوی تریش ناتوانین وابین لەو حاڵەتە ئەو حاڵ بە ئاسانی ئێمە ئەو زانینانە وەردەگرین کە وازانینن زانین نین وازان وا دەزاندێ وایە نەک زانینێکی ڕاستەقینەیە بزانین ئەوە چییە؟ کاتێک کە من دەڵێم داناترم چونکە زانینێکی دروستم بەوە نییە کە لە دوای مردن لە دۆزەخ ڕوو دەدا و بڕواشم وا نییە کە دەزانم. من دەزانم ستەم و ئەها من دەزانم ستەم و سەرپێچی کردن لە هەر شتێکدا بێت ناشیرین و خراپ و شەرم ئاوەرە و هەرگیزیش ناترسم و ڕاناکەم لە شتانێ کە نازانم ئایا گەر ڕووبدەن چاکن یان خراپ. گەر پێشم بڵێن سوکرات ئێمە تۆمەتەکانت لەسەر هەڵئەگرین ئەگەر تۆ ئەگەر هاتوو تۆ خۆت بە لێکۆڵینەوە و فەلسەفەکاریەوە خەریک نەکەیت و واز بێنی بەڵام گەر وازت نەهێناوە دەمریت منیش لە بەرامبەر ئەمەدا وەڵامم ئەوە دەبێت ئەسینیەکان من ئێوەم خۆش دەوێ بەڵام من زیاتر ملکەچم بۆ خودا تا ئێوە بۆیە هەتا گیانم تیا مابێت لە فەلسەفەکاری ناوەستم و هەر ساتێکیشتان هەر کەسێکیشتان بێتە سەر ڕێگاکەم بە هەمان ڕێگا کە هەمە قسەی لەگەڵ دەکەم و پێی دەڵێم تۆ گرنگی بەوە دەدەیت کە چۆن زۆرترین ماڵ و سەروەت سەروەتت دەست دەکەوێت و چۆن ناوبانگ بۆ خۆت پەیا دەکەیت بەڵام قەت گرنگیت بەوە نەداوە و تەنانەت قەت گرنگیت بەوە نە قەت گرنگی بەوە نادەیت کە بیر بکەیتەوە لەوەی کە حەقیقەتە یعنی ئەوەی کە نایزانی وا دەزانی دەیزانی ئەو زانیە ساختە فڕێ دەیتە دەرێ و بیر لە ئەوەی کە حەقیقیە بکەیتەوە جگە لەوەش تەنانەت بۆ ڕۆژێکیش بیرت لەوە نەکردووەتەوە کە چۆن تۆ دەتوانی لەوەی هەی چاکتر بیت جا ئەوەی لێرە هەیە لە دێڕەکەی سەتایە کە خوێنمانەوە ئەڵێ من چی دەزانم ئەوەی کە دەیزانم چییە من دەزانم ستەمکاری خراپە من دەزانم سەرپێچی کردن لە حەقیقەت خراپە من دەزانم شتێک کە نەیزانم وابزانم دەزانم خراپە ئەمانە دەزانم لەبەرئەوە ئەوانە دەزانم ئەگەر بێت و ئەوەی کە دەیزانم ئاوا بم ئەو کاتە چییە ئەو کاتە من دەتوانم بگەمە ئەوەی کە نازانم دوای مردن چی ڕوودەدا و ئەمە ئەم نەزانینە بمخاتە ناو چیەوە ناو ئەمانەوە یانی بە مانایەکی تر ئەو خەڵکەی لە مردن دەترسێ وا تەسەور دەکا دواتر تووشی خراپە دەبێ لەبەر ئەوەی خراپە بەڵام کاتێک کەسێک کە خۆی بیرکردنەوەی لای ئەوەیە بیر لەوە ناکاتەوە چی دەبێت و چی نابێت بیر لەوە دەکاتەوە چی دەکات و دەبێت چی بکات و چی نەکات ئەوەی کە دەیکات و نایکات ئایا فعلەن لەمەی کە دەیکات ڕاستە حەقە چاکە ئەگەر چاکە ئەو کاتە دەتوانێ مادام لەبارەی مردنەوە نازانین کەواتە ئێمە سڵ لە مردن ناکەینەوە یانی لە ڕاستیا ئەوەی کە کەسێک دەترسێنێ ئەوە نییە یانی ئەوەی کە ئەو اعتقاداتەنە دروست دەکات لە دوای مردنەوە چی ڕوو دەدا بۆ خۆی ئەوە لە ڕاستیا لەوە ئەو اعتقاداتەنە قبوڵ دەکا کە خۆی ناتوانێت چاک بێت کە خۆی خراپە کە خراپە لەوە دەپرسێتەوە بزانێ دوایەوە چی لێ دێ بەڵام کەسێک کە چاک بوو پێویستی بەم پرسیارە نییە کە چی لێ دێ بۆچی چونکە گەر فعلەن ژیان لەسەر چاکبوون دامەزرابێ لەسەر حەقیقەت دامەزرابێ حتمما ئەوەی کە لەسەر حەقە و ئەوەی کە چاکە ئەگەر بژمرێ ئەوە مەعقول نیە ناکرێ عەقڵ ئەمە قبوڵ ناکا ئەگەر بژمرێ توشی سزا بێتەوە لەسەر ئەوەی کە چاکە. بەڵام ئەوەی کە خراپە عەقڵی پێی دەڵێ تۆ تووشی سزا دەبیتەوە. کە عەقڵی پێی دەڵێ ئەو چی دەکات؟ ئەو هەوڵ دەدا بە شتانێک ئەم ترسەی ناوی خۆی بڕەوێنێتەوە، ئەویش بەوەی کە کۆمەڵێ شت لەبارەی دوای مردنەوە قبوڵ دەکا بەبێ ئەوەی ئەم شتانە تەحقیقی لێ بکا وایە یا وا نییە. هەر لەبەرئەوەیە ئەو فکرانە بە ئاسانی دەچنە ناو خەڵک، چونکە خەڵک پێویستیەتی بۆ ئەوەی لەلایەکەوە ترسی سایکۆلۆژی، ترسی لە خراپی خۆی کە خراپە، لەم خراپەیە هەڵبێت، لەبەرئەوەی لەم خراپەیە هەڵبێت دەتوانێت چی بکا؟ بۆ ئەوەی لەم خراپەیە هەڵبێ چی دەکا؟ بە ئاسانی ئەو بۆچوونانەی کە وازانینن، زانینێکی ڕاستەقینە نین لەبارەی ئەوەی کە لە دوای مردنەوە ڕوودەدا وەریان دەگرێ. یانی سەبەبێک هەیە بۆ ئەوەی کە سوکرات ئەم بۆچوونە وەرناگرێ ئەوی تر وەری دەگرێ. ئەوی تر وەری دەگرێ لە ترس وای لێ دەکا وەری گرێ ترسی چی؟ ترس لە خراپبوونی خۆی ترس لەوەی کە عەقڵی پێی دەڵێ تۆ خراپ بیت و شتەکان لەسەر خراپە دانەمەزراون لەسەر چاکە دامەزراون کاتێک کە تۆ خراپ دەبیت ئەوە کێشەت بۆ دروست دەبێت. ئەی ئەوەی لە ئەمانایە سوکرات دەخاتە ناو ئەمانەوە سوکرات زۆر بە ئەمانەوە بیر لەوە ناکاتەوە ئەسڵەن ئەو شتانەی کە لە دوای مردن باسیان دەکرێ وەریان گرێ وەریان گرێ و لەناو خەیاڵی خۆیا بیان چەسپێنێ و بە پێی ئەوانە بڕوا بەڕێوە ئەوەی کە وا دەکات سوکرات وە ئەمانە وەرنەگرێ چیە ئەوەی کە ڕوحی سوکرات لە جەهل دەپارێزێ چیە حەتمەن ئەوەیە کە ئەو هەست دەکا هەموو هەوڵێکی خۆی دەدا لێرە چاک بێت، ئەوەی کە دەیکا چاک بێت، کە ئەو کاتە ئەوەی کە کردی چاک بوو، ئەو کاتە پێویستمان بە چی نامێنێ؟ پێویستمان بە حەکایەتەکانی دوای مردن نامێنێ.